شەقامێکی سەرەکی شاری کۆلۆمبوسە لە ئەمریکا. جوتیارانی ئەم ناوچەیە خۆیان ئەم شوێنەیان ڕێخستووە و بەرهەمە کشتوکاڵەکانی خۆیان بە دەستی خۆیان بە بازاڕ دەکەن و هەفتانە لەم بازاڕەدا دەفرۆشن. من جوتیارێکی ئەم ناوچەیەم و بەرهەمەکانم بریتین لە سەوزە و خەیار و تەماتە و کولەکە. هەفتانە لەم بازاڕە ئیفرۆشم. ئەم شوێنە هۆکارێکە بۆ پەیوەندی ئێمە وەکو جوتیار و بەرهەمهێنەر و کۆمەڵگا. فارمەر مارکێت یا خۆت بازاڕی جوتیاران ئەو بازاڕە گەڕۆکەیە کە هەموو هەفتەی جوتیارانی ناوچەکە خۆیان ڕێکی دەخەن بۆ فرۆشتن و بە بازاڕکردنی بەرهەمەکانیان لە ناو شاردا. گرنگی ئەم جۆرە کارەی جوتیاران لەوەدایە کە جوتیاران بەرهەمی تازەی کێڵگەکانیان ڕاستەوخۆ بگەینە دەستی کڕیارەکانیان. بازارەکە بووەتە شوێنێکی سەرەکی بۆ نمایشکردنی بەرهەمی کێڵگەکانمان. لێرەدا جگە لەوەی بەرهەمە کشتوکاڵەکانمان ئەفرۆشین شێوازی دروستکردنی خواردنەکانیش نمایش دەکەین. پێشوازیەکی فراوان لە بەرهەمی ئێمە ئەکرێ. ئێرە شوێنێکە بۆ پاڵپشتکردنی بەرهەمی خۆماڵی لەلایەن هاوڵاتیانەوە. ئەم کارە لە ئەمریکا پێشینەیەکی مێژوویی هەیە. کاتێک لە ساڵی 1880 جوتیارانی کالیفۆرنیا کاڵەکانیان لە لۆس ئەنجلس نمایش دەکرد. لە ئێستاشدا زیاتر لە 8000 بازاڕی تایبەت بە جوتیاران لە ئەمریکادا هەیە بە ڕۆڵێکی گرنگیان لە دابینکردنی خۆراک و ئاسایشی خۆراک هەیە. ئێمە مێش هەنگوین بەخێو ئەکەین و بەرهەمی هەنگوین لەم بازاڕەدا ئەفرۆشین. ئێمە باخی میوەمان هەیە و لەگەڵی دامێش هەنگوین بەخێو ئەکەین و لەم جۆرە بازاڕانەدا دەیفرۆشین ڕاستەوخۆ کاڵاکانمان بە دەستی موشتەری ئەگەیەنین. فارمەر مارکێت شوێنێکە بۆ ئەوەی بەرهەمی جوتیاران بە نرخێکی گونجاو و بە تازەیی بگاتە دەستی کڕیارەکانیان. لەم بازاڕەدا پەیوەندی جڤاکی پتەوترە بێ و ئیشوکاری بازرگانی و فرۆشتنی کاڵا و بەرهەمەکانی ئێمەش زیاترە بێ و جموجوڵی بازرگانی لەم جۆرە بازاڕانەدا گەشاکات. پەیوەندی نێوان کێڵگە و خەڵک تەنها فارمەر مارکێتە. شوێنێکە بۆ ساقکردنەوەی ڕاستەوخۆی بەرهەمە کشتوکاڵیەکان کە تیایدا نە حکومەت و نە بازرگان دەستی تدا نیە. بۆ ڕێخستنەوەی سەردەمیانە و بە هاوکاری شارەوانی ئەم بازاڕە دروست دەکرێت. ئایلا سەراوی، NRT، کۆلۆمبوس.